خۆشێستانم سەڵای خوای گەورەتانە بێت لە ڤیدیۆ ڕواندا وەڵامی لە سێ گەورەترین پرسیارەکان دێنەوە کە لەوەی سیزن دەستی پێکردی سێ پرسیار مێش هەموومانی داگیر کردووە بۆچی بونۆرە ئاسمانەکان بە کەشتیەکانیان هاتوونەتە ناو ماپمان چیان لە ئێمە دەوێت بونۆرە ئاسمانەکان چۆن ماپەکەمانیان دۆزیوەتەوە وەلێ ڕێگای چێ دۆزیانێتەوە لە کاتی ئیڤێنتی سیزن ٧ کە بونۆرە ئاسمانەکان هاتن کەشتێکمان بینی لە ژێر ماپەکەمان کە نیشانە پرسیارەکە لە مەشتی هەموومان دەبێت ئەو بونۆرە ئاسمانە چێ بێت کە زووتر هاتووەتە ناو ماپەکەمان و ئاگاداری بە بونۆرە ئاسمانی هاوڕەکانیدا تاکو هانش بێنە ناو ماپەکەمان ئەوە گەورەترین ئەو پرسیارانە کە لەوەی سیزن ٧ دەستی پێکردیە لە دوو وەڵامەکانی دەگەڕێم هەمووشمان لە دوو وەڵامەکانی دەگەڕێن بۆیە لەو ڤیدیۆدا وەڵامی هەموو پرسیارانە دەدەینەوە بەڕێوە دەست بکەین سەبسکرایبی کەنالەکەم بکەن ئەگەر سەبسکرایبتان نەکردێ نۆتیفیکەیشنەکەش کەنال تاکۆر ڤیدیۆکە ڕەواڵ لە شوێنمان کرد بە نۆتیفیکەیشن ئاگاداریتان پێ بگات با دەست پێ بکەین خۆشێستانم هاتوونێتە داشبۆردی کن بلیڤەر بیچ ئۆکەی چالنجەکمانە بوو لە هەفتەی دێم دەیگوت بڕۆکن داشبۆردی بونۆرە ئاسمانەکان داهاتینەکەنی چارگۆشەماندا دەگرت و تەواو دەبوو ئانەی لە بیریتیان کردمان لە چالنجی هەفتەی دێم جەماعەت گۆتی سێ جێتان لێم بوو گۆتی بڕۆکن داشبۆردی بونۆرە ئاسمانەکان ئەو داشبۆردەکە بونۆرە ئاسمانەکان بلیۆ چ ڕسمی کاتیان نایشتە سەوێ میاوسیش داوای خواردنی زیاتر دەکاتن خواردنی خواردنی زیاتر منو بینەوە ئۆکەی ئەوزا ئێستا دوو شوێنی تکەشمانەیە کە سەردانی بکەن لەوەی ما بسەلمێنیتن بونەرە ئاسمانەکەمان چی خۆشێستانم شوێنی یەکەممان ئەو بۆ خۆتان زانن چندر ئەوە گلی چشی کردیە هاتوونێتە هۆڵی تەموشا کەنزەمەعات بونۆرە ئاسمانەکان ئەوە ئێرە شوێنی بونۆرە ئاسمانەکان خواردنی کاتیان دانەیە یعنی خواردنیان هەر گرتیە لەو کاتی کاتی چیە ئەوە میاوسی ئەو سکینەیە وام لە بەرما ئۆکەی کاتی میاوسی فەرقی نییە هەردوو کە بشی لێنە تەموشا کەنەها لە ڕسمەکان دەبین ڕسمی کاتی لەسەرە میوسی ئە تەمشاکەن دەبین زەماعەت ڕسمەکەی ڕسمی کاتی لەسەرە ئەها تەمشا قودی ماسی خواردنی میاوسیان دانەیە ماسی لەسەرە خواردنی ماسی ئۆکەی زۆربەی شوێنەکان ئەوانەی لێ ئۆکەی باچینە شوێن دۆمش تەمشاکەن هەموو خواردنی میاوسیە باچینە شوێنی دۆمشمان کۆرنی کۆمپلیکس خۆشێستان مۆزارە هاتوینێتە کۆرنی کۆمپلیکس هەمووتان کۆرنی کۆمپلیکس پێزان زۆربەشمان هاتینە ناوخانیە ئۆکەی بابچینە ژوورێ ئێستا هەندە کشتان پێپشان دەدەم کە دەسەلمێنیتن چی پێدەرم بونۆرە ئاسمانەکان میاوسی سەرۆکیانە ئۆکەی بەڵێ ئەو میاوسی و ئەو سکینەی لە بەرمە تەمەشاکەن زەماعات یعنی هیچ مەزبوور نینە خواردنی کاتی هەر بگرن خواردنی میاوسی بین نێران هاتم شاکەن هەموو خواردنی میاوسیە ئێرە مدبەغە یعنی ئەنگۆ پێم برێن بونۆرە ئاسمانەکان چ مەسڵحەتیان لەگەر کاتی دا هەیە تاوەکو بێن و ئەو خواردنانەیان لە بۆ دانن وەبزانم ئیلا ئەو مدبەغە لێتی هیچ مەعنای نییە ئەگەر شتێکی وای لە پشت نەبیتن جەماعەت بەڕای من سەتا ملیۆن سەتا بلیۆن سەتا تریلیۆن ئەو میاوسیە کە ئاسکینەکەی لە بەرمە نەتان گۆلۆ ساوەند سکینە پێماشان داتا سەگەڵمە پێ نەکردیە ئۆکەی ئەوە ئەو سکینەیە کە لە ئیڤێنتەکەی سیزن ٧ پێشانی دێن فۆرنایت کە سکینی ماسیەکە و کچەکە تەمشا یەکتریان کرد کە کەشتێکیان لە ژێر زەمینی فۆرنایتی دیت گوتیان ئەوە چییە پێش ئەوەی کەشتی بونۆرە ئاسمانی زەبەلاعاکە بێتن مەزەرشێ بۆی لە ئاسمانێکەیە ئۆکەی پێش ئەوی مەزەرشێپە بێتن کەشتێک لە عاردی هەبووە کە میاوسی پێهاتیە ناو ماپەکەمان پاشان ئاگاداری داوەتەوە برادەرەکانی کە میاوسی بنۆری ئاسمان نیە ئاگاداری دایتە برادەرەکانی کە ئەوانیش بێنە ناو ماپەکەی چونکە لە ئیڤێنتەکەی بەزدی باوەڕ ناکەم کەس زەینی دابیت لە جەماعەتی من هەر باوەڕ ناکەم کەس زەینی دابیت چ کورد چ ئینگلیس هەر هەموو بەعام لەوەی تاکیدم کە بونۆرە ئاسمانەکان سەرۆکەکەیان کاتیە میاوسیە کاتیە هیچ فەرقی نیە لەوەی تاکید بن کە لە ئیڤێنتەکەش لە بمان ئاشکرا دەبیتن وهروەها لە فایلەکانیش بە دیار کە جەماعەت کە پێش ئەوەی سیزن دەست پێ بکاتن ئیڤێنتەکمان دەبیتن ئیڤێنتەکە چییە لەسەرەوەی ماپەکەمان کیوبەکە بە دیار دەکەویتەوە کیوبەکە ئۆکەی بە ئیڤێنتەوەمان پیشان دەدەن ئیڤێنتەکە باوەڕ ناکەم ڕاستەوخۆ بیتن ئەگەر شیری زۆر ڕاستەوخۆ بیتکە کیوبەکە هەزارە کاتەوە بە ڕاستەوخۆ پێشانی داینە فۆرنایت نەک بە تریلەر ئۆکەی وهروەها لە سیزن ٨ خەرج دێرن یان لە چاپتەر ٣ هەر کەسەو قسەشی دەکاتن کە مۆدەکمانە بۆ دێتن مۆدەچی نوێی کوبات ڕۆیالمان هەیە وهروەها مۆدی زۆمبیمان هەیە
مۆدە چشمان لۆ دێتن وەچی جی تی ئەی وەچی ماینکرافتی وەچی ڕێددێدی مۆدە چی کراوە کە خانی تێدا دروست دەکەین سکینی تێدا دروست دەکەین بە کەیف خۆمان ئەنواع شتی دەکەین بە سکوا دەچن گەمەی دەکەن سروایڤەرە یعنی هەموو شتەکە لە مۆدی زۆمبیەکەی فەرقی هەیە سروایڤەرەکەوی ئۆکەی بەجددیە هەواڵە زەخمە کە کاتی میاوسی سەرۆکی بنۆرە ئاسمانەکانە ئەوەی لەکنی گرنگ نییە نازانم بەڵام ئەو پرسیارە لەمەش شێومان بوو دەبات جواب دەینەوە بەجددی بەتەما بوون جواب نەدەمەوە بەس شتەکە زەخمە پێویست دەکرد کە جواب بدرێتەوە میاوسی لەبیرم کردزەمات لە سیزن دووە لە نەوماپەکەمانە یەحنی میاوسی کاتی لە سیزن دووە هەتاوەکو ئێستا نەوماپەکەمانە تازە بنۆرە ئاسمانەکانی کە گاسی کردینە لە سیزن دووە پێگۆتینە کە بێنە ناوماپەکەمان تازە گەشتینەتە ناوماپەکەم ئەوە هەواڵەکان بوو باشە هیوادارم ڤیدیۆیەکە شێرکەن لەگەڵ ڕێیانتان بۆ پشتگیریکردمان لایکی ڤیدیۆکەمان بکەن ئەگەر نوێشتن سابسکرایب چەنالەکەمان لە بیمەکەن هەر هەواڵێکی نوێشە بوو تاکید بن ڤیدیۆتان بۆ دروست دەکەم بۆیە نۆتیفیکیشن تەنیشت سابسکرایبەکەمان بکەنە ئەڵ تاکر ڤیدیۆشی نوێمان کردو یان چوونە لایڤین بە نۆتیفیکیشن ئاگاداریتان پێ بگەن تاکو ڤیدیۆشتی کە هەواڵیشتر بەخوای گەورەتان دەست پێرم خواتان لەگەڵ